بەم دوایە یەکێتی نیشتیمانی کوردستان زنجیرەی گۆڕانکاری لە مەکتەب و ئۆرگانەکانیدا دەست پێکردووە. وەک بەرپرسانی ئەو حیزبە دەڵێن ئاماژ لە گۆڕانکاریەکان نوێبوونەوە و پێداچوونەوەیە بە هەیکەلی کاری حزبی و ڕێکخراوەیی و ڕەخساندنی دەرفەت لە بەردەم توانە و خوێنی نوێ. هەفتەی ڕابردوو گۆڕانکاریەکانی نێو یەکێتی بەدەست بەکاربوونی چوار لێپرسراوی نوێی مەکتەبەکان دەستی پێکرد. لە نوێترین گۆڕانکاریشدا پۆڵا سیروان تاڵەبانی وەک لێپرسراوی مەڵبەندی ناوەندەکانی دەرەوەی یەکێتی لە شوێنی سعدی ئەحمەد پیرە دەست بەکار بوو. گۆڕانکاری هەمیشە کارێکی پێویستە بە تایبەت لە کاری حزبیە و بۆ ڕێکخستنەوەی ئۆرگانەکان و زیاتر بەرەو پێشبردنی کاروبارەکان و باشتر بەڕێوەچوونی و جارێکی تر جۆش خۆشدان بە هەواڵەکانمان لەناو ئۆرگانانە پێویستە گۆڕانکاری بکرێ. و ئەم گۆڕانکاریانە یەکێتی نیشتیمانی کوردستان کە بە بڕیاری هەواڵ باڤڵجەلال تاڵەبانی و سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان ئەکرێ کە کۆمەڵی گۆڕانکاری حزبین و پێویستن بۆ ئەوەی ئێمە بتوانین کاروبارەکانمان ڕێکخەینەوە. من پێم وایە مەکتەبی ناوەندەکانی دەرەوە مەکتەبێکی گرنگە و توانێت ڕۆڵێکی گرنگ ببینێ بۆ دروستکردنی ڕایەڵێکی بەهێز پەیوەندیێکی بەهێز لە نێوان کوردانی تاراوگە یانەوەی پیاڵان ڕەوەندی کوردی لە دەرەوە بۆ ئەوەی بتوانین ئێمە هەمیشە لەگەڵیان بین و ئاگامان لە کێشە و گیرگرفتەکانیان بێ. گۆڕانکاریەکانی ئەم دوایی یەکێتی بە بڕیاری باڤڵ جەلال تاڵەبانی و لە ڕێگەی لیژنێکی باڵاوە بەڕێوە دەچێت. وەک سعدی ئەحمەد پیرە دەڵێت ئاماژ لە گۆڕانکاریەکان بواتنە پێشەوەی خوێنی نوێ و ڕێکخستنەوەی زیاتری ئۆرگانە جیاکانی یەکێتیە. بە چەقبەستووی بمینێ دەبێت جوولەیتە گۆڕانکاریانە زەرورین و شانسێک بدرێ بە سەرکردایەتی نوێ بەشداری بکە لەم پرۆسەیە و لە هەمان کاتیشدا یەکێتی لەو چەقبەستووی کە هەبووە نەجاتی بێ و ئێمە هەریەکە یەک دنیا کاری تر هەیە پێمایە لێبگەڕین کە ئەوانەی کە گەنجن و هاتن سەرکردایەتی بەشداری بکەن لە پرۆسەیەوە پشتیوانیان بکەین. کورساتنی و زانیوێتی گۆڕانکاریەکانی نێوەکێتی بەتەنیا ئۆرگانە حزبیەکان ناگرێتەوە، بەڵکو بڕیارێکێتی گۆڕانکاری لە پشک و پۆستەکانی خۆی لە نێو حکومەتی هەرێم و حکومەتی خۆجێیی سلێمانیشدا بکات. مەریوان عەبدوڵڵا، کورد سات نیوز، سلێمانی.